خوشویستان لە موانێدا باسی ئەوەکەین ئێمە چۆن لە ڕێگای فۆریەکەوە سەرجەم نرخەکانی ناو ئەڕی بە یەک سیستەم دۆت ئاوت پرێندلن پرێند بکەین. چۆن ئێمە فۆریەک تاریفەکەین لە سفرەوە تاوەکو کۆتا سایزەکە بڕوات و پاشان لە ناو فۆرەکە پرێند یەکەین. فۆریەک دانەین فۆر بەم شێوازە لێرە سایزەکەی ئەنووسین بۆندا لە چەند دەست پێ بکات INT بۆندە I یەکسانە بە سفر. بۆ سفر خۆشەویستان چونکە ئەندێکسی ئەڕێی هەمیشە لە سفرەوە دەست پێ دەکات، کەواتە تۆش ئەبێ فۆرەکەت لە سفرەوە دەست پێ بکات. ئاسایی ئەتوانی لە یەکەوە دەست پێکات لە دووە، بەڵام لە هەرچ ئەندێکسیەکەوە دەست پێکات ئەندێکسی پێشخۆی پرێند ناکات. بۆ منە ئێستا من بنووسین فۆرەکەمان لە دووە دەست پێ بکات، ئەو کاتە ئەندێکسی سفر و یەکەم پرێند ناکات. بەڵام لەبەرەوەی سایزی ئەندێکسی ئەڕێی لە سفرەوە دەست پێ کات، بۆیە ئێمە فۆرەکەمان داناوە بۆ ئەوەی لە یەکەم ئەندێکسەوە بمان پرێند بکات. پاشان ئەم ئایە بچووکتر بێ لە چەند، ئێستا سایزی ئەم ئەڕێیە چەندە؟ یەک، دوو، سێ، چوار، پێنج. سایزی ئەڕێیەکەی پێنجە، کەواتە ئەتوانی بنووسی بچووکتر بێ لە پێنج، ئەتوانی بنووسی بچووکتر و یەکسان بێ بە چوار، کەواتە ئەبێ ئەندێکسەکە هەتاوەکو چوار بڕوات، چونکە لە سفرەوە دەست پێ دەکات هەتاواکو چوار پێنج خانەیەکە. کەواتە یان ئەتوانی بنووسی بچووکتر و یەکسان بێ بە چوار، یان ئەتوانی بنووسی بچووکتر بێ لە پێنج. باشە I پلس پلس، کەواتە ئێستا ئێمە فۆرێکمان دانا لە ئەندێکسی سفری ئەڕێیەکەوە دەڕوات هەتاوەکو کۆتە ئەندێکسی. لەم نێواندا ئەتوانی بنووسی سیستەم دۆت ئاوت پرێندلێنی ئێکس ئۆف ئای، کەواتە بەم شێوازە ئێکس ئۆف ئای. ئەگەر بێت و ئێستا ڕەنی بکەین ئەو چیەکە سەرەتا ئای سفرە تێلێرە ئەندێکسی سفر پرێند دەکات، پاشان ئای ئەبێ بە یەک ئەندێکسی یەک پرێند دەکات، هەتاوەکو ئەگا بە چوار ئەندێکسی چوار پرێند دەکات. ئەبێ بە پێنج، ئەڵێ پێنج بچووکترە لە پێنج، نەخێر، کەواتە لە فۆرەکە دەرەچێ و ئەندێکسی پێنجمان بۆ پرێند ناکات کە لە ئەڕێیەکەشدا نیمانە. کەواتە ئەگەر بێت و ئێستا ڕەنی بکەین ئەبینین بە یەک سیستەم دۆت ئاوت پرێندلن نرخەکانی ناو ئەڕێیەکەمان بەم شێوازە پرێند کرد. ئەمە بۆ ئەنتیجە. ئەگەر تۆ بتەوێت سترینگ بێت، بۆ نمونە ئەماکەی بە سترینگ ڕاستەوخۆ سترینگ یان بە کارەکتەر، لێرە نرخەکانی پێدەین. بۆ نمونە ئەمە ئەبێ سایزەکەی بۆ منە پێنج بێت، ئەمە نرخی یەکەم، نرخی دۆم فاریزە، سێ بگورن، لێرە بۆ منە نووسین جاڤا، ئێرە نووسین هێلۆ، فاریزە دەبڵ کۆتیشنەکەین بۆ منە بن بووک، لێرە نووسین لێرنین. ئێستا ئەمە چوار سایزە بیکەین بە پێنج، لێرەشان نووسین بۆ نمونە یاڵکەم. کەواتە ئەبینین سترینگێکمان ئەڕێیەکمان دروست کرد، کردمان بە سترینگ. ئاسایی ئەتوانی فۆرێکی بداری بەم شێوازە هەتاوەکو کۆتایی فۆرەکە پرێندیکە. لە ئەمش بۆ فۆرەکە نەگۆڕێت، چونکە لێرە سایزی ئەڕێیەکە پێنجە، کەواتە هەتاوەکو چوار ئەڕوات و ئەڕێیەکەت بە هەمان شێوەی ئەندیزەرەکە بۆ پرێند دەکات. ئەگەر ڕەنیکەین دەبینن بە هەمان شێوە سەرجەم نرخەکانی ناو ئەڕێیەکەی پرێند کرد. تۆ ئەتوانی بە کارەکتەر بەکاری بێنی یان خۆت بۆ دەبڵ بەم شێوازە، کەواتە بەکارهێنانی فۆر بۆ پرێندکردنی ئەڕێی یارمەتی باشت ئەدا بۆ کەمکردنەوەی کۆ دەکات.